منداڵێک قسەی لەگەڵ نەکرێت، نەدوێنرێت، فێری قسە نابێت. جاری وا هەیە یەک منداڵ دە شیر دەگۆڕێ. تۆ پێت وایە هیچ شیرت نییە بۆ یەکسەر دەست بە شیری قوتوو بکەی، ئەمە کارێکی هەڵەیە. تا ئێستاکەش زۆر کەس هەیە لانک بەکار دێنێ. منداڵەکە گەشەشی باشە، بەڵام دەلالەت نییە لە تەندروستییەکی باش. چۆن لەو بیرکردنەوە هەڵەیە دەربازین ئێمە؟ موستەحیل هەیە یانی ددانێکی بچکۆلە کە دەردێ ئەو هەموو نیشانەیە دروست بکا. ئەوەی کە لە تەوارەکان دەیبینین لێرەش دەیبینین. چ ئامۆژگاریەکت هەیە بۆ دایکان و باوکان؟ ژینگە دەمانچەکەیە. کەواتە منداڵ بریتییە لەوەی کە دەیبینێ. سڵاوتان لێ بێت بینەرانی خۆشەویست ئەوکاتەتان باش ئەمە پۆدکاستی لەشساغیە بەخێربێن ئەمڕۆ باسی بابەتێکی زۆر گرنگ و هەستیار دەکەین کە جێگای بایەخە بۆ دایکان و باوکان ئەویش تەندروستی منداڵان و گەشەی منداڵان بە میوانداری زۆر بەڕێز دکتۆر زانیار هیوا پسپۆڕی نەخۆشیەکانی منداڵان لەگەڵمان بن. کاک دکتۆر زۆر بەخێر بێ. زۆر سپاس دکتۆر گیان زۆر سپاس بۆ میوانداریتان. کاک دکتۆر زۆر زۆر پرسیار هەن یعنی وەکو پرسیار لەلایەن دایکان و باوکان زۆر دروست دەبێتن بەڵام من دەمەوێت زیاتر باس لەو بابەتانە بکەین کە ڕۆژانە دووچاری منداڵ دەبێت وەکو نەخۆشی فبۆیە پێم خۆشە یەکەم جار ئەوەت لێ بپرسم ئەو نەخۆشیە باوانەی کەوا لە پسپۆری جەنابتانە ڕۆژانە کە دووچار دەبن نەخۆش دەبینن منداڵ توش چ نەخۆشیێک دەبێ ئەو نەخۆشیە باوانەی کە ڕۆژانە ئێوە دەیبینن؟ دەستان خۆش دکتۆریان بە شێوەیەکی گشتی بەڕاستی ئەو نەخۆشیانەی کە دەبینرێت بە گوێرەی ئەو شوێنانەیە کە تۆ نەخۆشی تێدا دەبینی بۆ نموونە گەر ئێمە باسی بەشە یەکەکانی فریاکەوتن بکەین بێگومان حاڵە تاریعەکان ئەو حاڵەتانەیە کە حاڵەتی لەناکاو نووسکچوونە ڕشانەوەیە تەنگە نەفەسیە بە گوێرەی مەوسمەکان ئەگەر باسی با بڵێن ئەو شوێنانە بکەین کە نەخۆشە ساردەکانی لێبینین بۆ نمونە ئیسیشاری بەیانیان ئەو ڕاوێژکاریەکانی بەیانیان ئیترەوە هەموو جۆرێکی لێ بەڕاستی لە حاڵەتی درێژخایەنەوە بگرە هەتاوەکو حاڵەتی لەناکاو لە با بڵێن هەروەکوی کە باسمان کرد ئەوەی کە لە تەوارەکان دەیبینین لێرەش دەیبینین بە هەمان شێوە بەڵام دەکرێت حاڵەتی گەشەش ببینین نەخۆشی شەکرە دەبینی نەخۆشی جۆراوجۆر دەبینی کە لە منداڵاندا باوە بێگومان لە کلینیکەکانیش بە هەمان شێوە هەر هەردوولا دەبینی ئیتر بە گوێرەی ئەوەیە کە ئەو مەوسمە مەوسمی چییە و منداڵ لەو تەمەنەدا یاخود لەو مەوسمەدا چ نەخۆشیێک دووچار دەبێتەوە. زۆر باش کاک دکتۆر با یەکسەر لەوە دەست پێ بکەم با بڵێن منداڵ با بڵێن منداڵی تازە لە دایک بوو پێویستە یاکسەر مانێ شیری دایک بخوا یاخود شیری قوتوو؟ دەستەکان خۆش ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی وەڵامی ئەو پرسیارە لەبەرەوەی بەداخەوە ئێستا زۆرێک لە منداڵان چانسی ئەویان نادرێتێ کە شیری دایکیان پێ بدرێت لە سەرەتاکاندا بە بیانوی جۆراو جۆر بە هەر بیانوێک بەڵام لە ڕاستیدا هەموو دایکێک ئەگەر بە نەشتەرگەری منداڵەکەی بوو بێت یاخود ئەگەر بە طبیعی منداڵەکەی بوو بێت لە ماوەیەکی زۆر زۆر کەمدا تەنها ئەوەندەی کە دایکەکە بەهۆش خۆی هاتەوە و توانی منداڵەکەی لە باوەش بگرێت دەتوانێت کە شیری خۆی بدات بە منداڵەکەی و بە هیچ جۆرێک پێویست ناکات تۆ لە سەرەتاوە شیری قوتوو بدەیت بە منداڵەکەت بە هەر بیانوویەک بێت دایکەکە هێشتان بەنجبەری نەداوە هێشتان تەسیراتی دەرمانەکانی عملیاتی لەسرە بە هەر هۆکارێک بێت بەڕاستی بۆی هەموو منداڵێک دەبێت چانسی ئەوەی بدرێتە کە سەرەتا شیری دایک تام بکات و بدرێتە دایکەکە و خۆی شیرەکەی پێشکەش بکات بەڵام بێگومان هەمیشە لە هەموو حاڵەتێکی تەندروستیدا کۆمەڵێک لادان هەیە یاخود کۆمەڵێک شت هەیە کە ئێمە ڕەنگە بڕیاری جیاوازی لەبارەوە بدەین بەڵام کاتێک قسە دەکەین بە شێوەیەکی گشتی قسە دەکەین هەموو منداڵێک پێویستە لە سەرەتادا چانسی ئەوی بدرێتێ کە شیری دایکی پێ بدرێت. بەڵام دکتۆر شتێک تریش هەیە دایک زۆربەی جار دەڵێ من کە بڵێن تازە منداڵ منداڵ دەبێ دەڵێ من شیرم نییە یعنی بۆ یەکسەر پەنا دەباتە بەر با بڵێن شیری قوتوو ئەمەش چۆنە ئەمە؟ خۆی شتێک هەیە بەڕاستی بێگومان ئەو قسەی تاڕادەیەک ڕاستی تێدایە دایکە لە سەرتاوە کاتێکە منداڵەکەی دەبێت بەشێکی کەمی دایکان ڕەنگە شیریان نەبێت بەڵام ئایا هەموو دایکان بەو جۆرەن؟ بێگومان نەخێر، تەنها بەشێکی کەمیان وان. و بە شێوەیەکی گشتی دایکان چۆنن؟ لە ڕۆژی یەکەمدا ڕەنگە هەست بە کەمێک شیر بکەن، لە ڕۆژی دووەمدا کەمێک زیاد دەبێت، ڕۆژی سێیەم ڕەنگە کەمێکی تر زیاد بێت، ڕۆژی چوارەم و پێنجەم وایان لێ دێت تر بە تەواوی سنگیان توند دەبێت، سنگیان پڕ دەبێت، هەست دەکەن کە شیریان هەیە و ڕەنگە شیریشیان لێ بچۆڕێ. بۆیە بەڕاستی تۆ ئەوەی کە لە ڕۆژی یەکەمدا لەبەر ئەوەی خۆی ئەساسەن شیر کەمە یانی لە ڕۆژی یەکەمدا تۆ پێت وایە هیچ شیرت نییە بۆ یەکسەر دەست بە شیری قوتوو بکەی ئەمە کارێکی هەڵەیە لەگەڵ ئەوەشدا ڕەنگە هەندێک منداڵ بالفعل پێویستیان بە شیری قوتوو هەبێت لە یەکەم ڕۆژ یاخود دووەم ڕۆژی تەمەندا لەبەر ئەوەی کە دایکەکە شیری کەمە وەکو گوتمان چکە دەکرێ بەشێکی کەمی دایکان شیریان کەم بێ لە سەرەتادا بەڵام بێگومان ئەمە بە بڕیاری پزیشک دەبێت ئەمە ئاوا نابێت دەزانانی چۆنی لێ هاتووە ئێستا بابەتەکە منداڵەکە پێشەوەی بێتە دەرەوە قوتوەکە بڕیار دراوە کە چ شیرە وەرگێ ئەمە چۆنە بێت یعنی هەر لەگەڵ هەموو ئەو جلان و ئامادەکاریانی کە بۆی دەکرێت ئامادەسازی کە بۆی دەکرێت شیرێکی قوتوشی لەگەڵ بۆ دانراوە یعنی بڕیار دراوە کە چی شیرێکی قوتوی پێ بدرێت بێگومان ئەمە زۆر زۆر هەڵەیە دەکرێت شیری قوتو وەک هەر شتێکی ترکە ئێستا لە بازاردا لە مارکێتەکاندا بەردەستە سوودی لێوە بگیرێت بۆ لە منداڵاندا بەڵام وەکوی کە بکرێتە مەرجە بێ هەموو منداڵێک وەری بگرێت هەموو منداڵێک بیخوات تەنانەت دوای لەبێ لەگەڵ حەفازە و لەگەڵ جلی منداڵەکەدا بکڕێت و دابنرێت بۆی حاضر بکرێت بێگومان ئەمە زۆر زۆر هەڵەیە. بەڵێ کەواتە دکتۆر گرینگە لە سەرەتای لەدایکبوونی منداڵ شیری دایک بدرێ بە منداڵەکە و لە هەمە کاتیشدا گرینگە بەردەوامی شیری دایک بدرێت یان بڵێن ئێستا شوری شیری قوتو زۆر زۆر بەکاردێت دەتوانم بڵێم شیری قوتو هیچ کێشەیەک بۆ منداڵ دروست ناکات لە ڕووی نەخۆشیەوە بۆ دەزانی خۆی بابەتەکە چۆنە تەنانەت شەریکەکانی کە شیری قوتو دروست دەکەن و بەرهەمی دەهێنن دەڵێن ئێمە نزیکین لە لە شیری دایک ئەو جورئەتە ناکەن کە بڵێن ئێمە بەدیلی شیری دایکین ئێزانی چۆنە ئیشەکە کەواتە بە هیچ جۆرێک بە یعنی حتا خۆشیان کە مارکتینگەکەن ئەو قسەیە ناکەن بۆیە بە دڵنیاییەوە هەموو منداڵێک پێویستە کە شیری و باشترین خواردن و خۆراک و مادە بۆ منداڵ لە سەرەتاکاندا بێگومان تا دەستپێکردنی خواردنی تەواوکاری لە چوار بۆ شەش مانگی شیرە و ئەو شیرە شیری دایکە دواتر بە هەر هۆکارێکی تر کە شیری قوتو دەست پێ دەکرێت ئەو بابەتێکی ترە بەڵام تۆ بڵێ من شیری قوتو دەدەم بە منداڵەکە لەبەرەوەی لە هی دایکەکە باشترە هەر کەس شەریکەکانیش ناوێن ئەو جورەتیان نییە تاوەکو ئەو قسەیە بکەن بەڕاستی بەڵام دواتر بە هۆکاری زۆر بۆ نمونە یەکێک لە هۆکارەکان کە هۆکارە زانستیەکان کە تۆ پێویست دەکات شیری قوتو بەکاربێنی بریتە لەوەی کە منداڵەکە گەشە ناکات گەشەی خراپە ئەو تۆ پێت وایە یعنی وەکو پزیشک پێت وایە ئەم گەشە نەکردنە بەهۆی کەمی بڕی ئەو کالۆریە کە منداڵەکە وەری دەگرێت و دەیخوات بۆیە تۆ دی لە دەرەنجامدا شیرێکی قوتوو بە منداڵەکە ئیزافە دەکەی یاکی یاخود پێشنیاری شیری قوتویان بۆ دەکەی ئەمە یەکێک لە هۆکارەکانە ئەو بێگومان کۆمەڵێک هۆکاری تریش هەن بۆ جاری وایە منداڵ سکچون دەگرێت جاری وایە منداڵ تووشی ڕشانەوە دەبێت تۆ بە تەنیا ناتوانانی بە دەرمان و ئەوانە کۆنترۆڵی بکەی کاتێک کە منداڵەکە شیری دایک وەردەگرێت مەجبور دەبی کە شیری قوتوو بەکاربێنی یاخود هەندێک حاڵەتی ناباوی جەنەتیکیمان هەیە کە پێویست دەکات دایک منداڵ شیری نەک شیری دایک یعنی فۆرمولای ستانداردیش یعنی شیرە تەبیعەکانی قوتوش نەخوات پێویستی بە شیری medical و پزیشکی هەیە بێگومان لەو حاڵەتانەدا تۆ پەنا بۆ شیری قوتوو دەبەیت ترەگەر شیری ئاسایی قوتوو بێ standard formula بێ یاخود شیری medical بێ ئەوانەی کە بۆ حاڵەتە جیاوازەکانی منداڵان بەکاردێنرێن بەڵام لە هیچ حاڵەتێکدا بێگومان شیری قوتوو نابێتە بەدیلی شیری دایک. زۆر باش کاک دکتۆر هەڵبژاردنی شیری قوتوو چۆن توانین ینی شیرێک هەڵبژێرین کە بۆ منداڵەکەمان دروست بێت لەبەرەوەی زۆربەی جار دایکان کێشیانەوە هەیە لەوە هەیە کە کاتێک کە شیری قوتوو بەکاردێنن یان سوکچوون دەگرێت یان قەبز دەبێ یان ڕشانەوەی بۆ دروست دەبێ یعنی جاری وا هەیە یەک منداڵ دە شیر دەگۆڕێ چۆن بتوانین شیرێک هەڵبژێرین کە بۆ منداڵەکەمان دروست بێ خۆ ڕاستەکە حەلەکە ئەوەیە کە هەر دەست پێ نەکەیت حەلەکە حەلی ئەم حاڵەتە ئەوەیە کە تۆ هەر لە ئەساسا دەست پێ نەکەی ئیلا ئەگەر اللهم ئەگەر پزیشک بۆ پێشنیار کردی وتی با منداڵەکەت شیری قوتو وەربگرێت لەگەڵی یان وەکو بەدیلی یان وەکو ئەوەی کە وەکو جێگرەوە یانی شیری دایک با تەرک بکرێ و شیری قوتو وەکو وتمان لە چەند حاڵەتێکی دەگمەندا ئەم شتە ڕێی تێدەچێت بەڵام دواتر کە تۆ شیری قوتوت لە خۆتەوە دەست پێ کرد یاخود بە جۆرێک لە جۆرەکان هاتە ناو مەوزوعەکەوە ئیتر بەڕاستی دواتر دووچاری کۆمەڵێک گرفتە بیتەوە کە زۆر زەحمەتە لێی دەربچی بەڵام دواتر گۆڕینی شیرەکانیش ئەمە ئێمە بڕیارماندا تازە کەوتین ئەو واقع ئەو مناڵەکە شیری قوتوی هەیە تەواو یعنی تر بە هەر هۆکارێ بێ ئێمە کەوتینە مەوقفەکەوە چۆن حەلی بکەین بەڕاستی بەو جۆرە حەل ناکرێ تۆ دوو ڕۆژ ئەم شیرەی پێ بدەی بڵێ وڵا پێی نەکەوت دواتر دوو ڕۆژی تر شیرێکی تری پێ بدەی بەڵێ وڵا ئەویشی پێ نەکەوت دوو ڕۆژی تر یعنی بە جۆرێک ئێمە منداڵ جاری وایە بینین ئەڵێ وەڵی خۆی دایکەکە پێکەنە یان دایک باوکە پێکەن ئەڵێ وەڵاهی لەوانەیە زیاتر لە دە بۆ پ شیرمان گۆڕی بێت ینی هەشیانت پێکەن هەشیانە ینی بە خەمباریەوە قسەی ئەکات بەڵام لە ڕاستیدا زانیاریەک ئەگەر تۆ کە شیرێکی قوتوو بۆ منداڵێک دەست پێ ئەەکەی بەلانی کەم پێویستت بەوەیە کە پ ڕۆژ چاوەڕێ بکەی تاوەکو بزانی ئاخۆ ئەم منداڵە ئەم شیرەی پێ دەکەوێت یاخود پێی ناکەوێت ڕەنگە قەبزی بکات ڕەنگە سوکچوونی بکات هەتاوەکو کۆئەندامی هەرسی منداڵەکە لەم شیرە کە خواردنێکی نوێ بە نسبەتی منداڵەکەەوە ڕادێت ئەگەر تا ئەو ماوەیە تەواو کرد هەر وەکو خۆی بوو هەر بەو جۆرە بوو ڕەنگە ئەو کات پێویست بکە کە شیرێکی تر بەکاربهێنێت جار هەیە هۆکاری هەیە. جار هەیە ئەمە تەنها پەیوەندی بە ڕاهاتنەوە نییە، وەکو وتمان ئەمە ڕەنگە منداڵەکە تاوەکو ڕادێ بەو جۆرە بێ، بەڵام جار هەیە ڕاهاتن نییە، جاری وایە هۆکاری هەیە، منداڵەکە بە هۆکارێک هەستیاری هەیە، بۆ نموونە لاکتۆزی پێ ناکەوێت، یعنی مادەیەکی ناو شیرەکەی پێ ناکەوێت، دەکرێ بەڕاستی ممکنە کە ئەم منداڵە لەبەر ئەوە بۆ جۆرە بێت لەگەڵ ئەو شیرە. Surprisingly یان ئەوەی کە بە شێوەیەکی یعنی با بڵێن بەسەر سوڕمانەوە جاری وایە تەنها شەریکێکی شیر دەگۆڕی بۆ شەریکێکی تر منداڵەکە نیشانەکانی نامێنێ نازانی بۆچی بەڕاستی ئەوش ڕەنگە پەیوەندی بەوە هەبێت کە پێکهاتەکان بە دەرەجەیەک لە دەرەجەکان لە شەریکێک بۆ شەریکێکی تر جیاواز بێت ئەکرێ جیاوازیەکی کەم تا زۆر هەبێت لەوانەدا بۆیە منداڵێک دانێکی پێ بکەیدان هەر هەمان ینی هەر منداڵێکی تر ڕەنگە شەریکەکانیان عکس بکەیتەوە منداڵێکی تر عینی مشکلەی هەیە شەریکەکانی بۆ عکس کەرەوە ڕەنگە نیشانەکانی نامێنێ ئەمە مانای ئەوە نییە کە ئەم شیریان خراپە ئەم شیران باشە نا کۆئەندامی هەرسی منداڵەکە ئەم شیران قوبڵ ناکات ئەمیان قوبڵ دەکات بەڵام وەکو وتم بەڕاستی هەوڵ بدەی نەکەویتە ئەو مۆقیفەوە باشە شیری دایک فرێشە هەرزانە هەرزانە چی ینی هەر هەر بەس دایکەکە ماندووە بێت پێیەوە گەرمە معقەمە حازرە هەمیشە ینی یان هەیە کاک دکتۆر ینی شیری کیسە بەکاردێنێ هەر زۆر باشتر لە قوتوەکە یعنی منداڵەکەشی کێشەی نییە گەشەی پێ دەکا با بڵێن یعنی دەیخوا ڕشانەوەی بۆ دروست نابێ یان قەبزی بۆ دروست نابێ خۆ ئەمەش هەیە لە لایەکی ترەوە لە کۆتایی ئەومان بۆ بە دەردەکەوێت ینی ئەمە لەهاتنی گرنگە لە جۆری شیرەکان بەڵێ ینی حاڵەتێکی دیاریکراو بۆ نمونە نەخۆشیەک لەگەڵ ئەوەی کە ئەم ئەم شیرەی پێ ئەکەوێت یان پێی ناکرێت بەڵام بەڕاستی نقطەیەک لەسەر شیری کیس هەمیشە ئێمە گەشە بۆمان زۆر زۆر گرنگە لە هەڵسەنگاندنی منداڵە کاتێک کە منداڵێک هەڵدەسەنگێنین یەکێکم شت کە سەیری دەکەینەوە ئەگەر منداڵەکە گەشەیەکی باشی هەبێت زۆر فکر لە نەخۆشی خراپ ناکەینەوە بەڵام جار هەیە منداڵەکە گەشەشی باشە بەڵام دەلالت نییە لە تەندروستێکی باش بۆ نمونە ئەگەر مناڵێک شیری کیس دەخوا بەڕاستی ئێمە لە پێش یەک ساڵی بە هیچ جۆرێک لەگەڵ شیری کیس نین لەبەرەوەی شیری کیس fortification ناکرێت یعنی بۆ نمونە کۆمەڵێک مادە هەیە کە بۆ تەندروست بوون و بۆ گەشەکردنێکی باشی منداڵەکە مەرج نییە گەشەکردن ئیلا جەستەیی بێ گەشەکردنی مێشکی کۆئەندامی دەمار کۆئەندامی با بڵێن بەرگری جەستە ئەوانە کۆمەڵێک مادە ئەکرێتە ناو شیرەوە کە بۆ ئەوانە گرنگن fortification ناکرێت شیری کیس ئەم شتانەی تێ ناکرێت کە تێی ناکرێت منداڵەکە بە بەردەوامی ئەمانە ئەخوات دوات تووشی کەم خوێنی و کەم ئاسنی و ینی کۆمەڵێک نەخۆشی و کەمی بەرگری جەستە و کۆمەڵێک نەخۆشیە بێتەوە لە بیدایەت لەوانەیە خڕوخەپان دیار بێ بەڵام بە مروری زەمەن خڕوخەپانەکەی نامێنێ و لاواز و بێهێز و بێتاقەتە بێت کەواتە ئێمە لەگەڵ شیری کیس نین بەڕاستی لە پێش یەک ساڵی بەڵام ئیشەکە بۆ جۆرەیە بەڵێ زۆر باش تا دور بامە بێن کەمێک باس لە نەخۆشیەکان بکەن بە کورتی بۆ نمونە منداڵ بەهۆی شیرەوە جاری وایە ڕشانەوەی زۆری بۆ دروست دەبێت دەتوانم بڵێم ئەمە هۆکارەکەی ئایا کێشەی لە گەدەیە لە مەعیدەیەتی یاخود هۆکارەکە دیسانەوە شیرەکەیە بەڵێ ئێمە خۆی هەر نیشانەیەکی منداڵ کە باز دەکەین بەڕاستی کۆمەڵێک هۆکاریە ینی تەنها یەک هۆکار نییە بەڵام لەناو ئەم هۆکارانەدا هەمیشە باوترین هۆکار هەیە بۆ نمونە ڕشانەوە یعنی کۆمەڵێک هۆکاری هەیە بەڕاستی هۆکاری هەیە زۆر زۆر سادەیە وەکۆی کە با بڵێن شلی دەرچەی گەدە ئەوەی پێی دەڵێن مەعیدەی شلە یانی لەناو خەڵکە هۆکاریشمانەیە جێنەتیکی یانشتی زۆر زۆر مەترسیدارە و مەشاکیلی مێشکە و ینی هەوکردنی پەردەی مێشکە و مێشک خۆیەتی و یعنی ئەمانە بە گوێرەی هۆکارە بەڕاستی بەڵام ئەوەی کە زۆر زۆر باوە یعنی و ئێمەش و با بڵێن شیری بۆ دەگۆڕین و بۆی دەکێنە شیری ڕشانەوە یعنی هەنێک لەو بابەتانە وانە کە لەسەر شیری قوتون بێگومان دیسان بە ئەوە بڵێم چونکە ئەگەر مناڵێک شیری دایکی بخوا ڕشانەوەکەی بە نەوعێکی تر عیلاج دەکەی لە ڕێگەی دەرمان و کۆمەڵێک ڕێنمایی و عیلاج دەکەی بەس کە شیری قوتو دەخوا خۆی هاتوتە لای تۆ خۆی لەسەر شیری قوتۆی تر تۆ خۆ تازە ناتوانین بگەڕێیتەوە بۆ شیری دایک بۆیە مەجبور دەبی بە گۆڕینی شیر تۆ ئەم مشکلەی بۆ حل بکەی بەڵێ ئەوەیان کە زۆر زۆر باوە شلی گەدەیە شلی دەرچەی گەدەیە واتە زۆر زۆر بە ئاسانی شیر لە گەدە دەگەڕێتەوە بۆ سورێنچک و دواتر دەگەڕێتەوە بۆ ناو دەمی منداڵەکە فڕی دەدا ئەو شەریکانێک کە ئیش لەسەر ئەو بابەتە دەکەن یانی شیری بابەن ڕشانەوە دروست دەکەن بەڕێگای جیاواز دروستی دەکەن هەنێ هەنێکیان هەیە هەندێک مادەی thickener واتە وا لەکەن کە شیرەکە هەندێک با بڵێن خەست ببێت خەست بکەوێتە پێشاو بۆی لەسەر مەعیدە بنشێت و بە ئاسانی نەیەتەوە هەندێکیان ئیش لەسەرەوە دەکەن کە بۆ نمونە ئەیکەنە hypoallergenic یعنی وای دەکەن کە پرۆتینەکانی ناوی ئاسان هەرس بی ینی بە ئاسانی هەرس بکرێت بە هەمان شێوە بۆی نەگەڕێتەوە بەڵام بێگومان یەکێک لە اختیارەکانە لەو حاڵەتانەدا تۆ شیری ڕشانەوە بەکاردێنی بۆ ڕشانەوە بەڵێ کاک تۆر کردارێک هەیە لە کاتی ڕشانەوە دەڵێن کاتێک کە منداڵەکە با بڵێن دەیەوێت بڕشێتەوە. لەسەر شانتی دابنێ یان بۆ شێوێ ڕای بگرە ئەمە چ گرنگێک تێدا؟ بەڵێ بێگومان ڕێن ئەوە ینی بۆ هەموو نەخۆشیەک ئەمە کۆمەڵێک ڕێنماییمان هەیە لە پاڵ لە پاڵ ئیلازدا یەکێک لە حاڵەتەکان ئەوەیە بێگومان لەسەر سنگی دادەنێ بۆی کە حتا قسەکە بۆ جۆرێک کە دەڵێ ینی وەسفەکە لە ئینگلیزی ئەوها کراوە burping یعنی ئەوەی کە هەتاوەکو قرپێکی دێتێ ینی هەتاوەکو کە قرپی دێتێ تر هەستەکەی شیرەکە لە سوورنچک چوە ناو مەعیدە و تاوە نەمایتر ینی هەمووی چوە ئەوە و قەپات بووە ینی با بڵێن زمانەی گەدە قەپات بووە ئەمە بڵێ بێگومان ئەمە یەکێک لە ڕێنمایەکانە ڕێنمایی تر دەبێت منداڵەکە شیری با بڵێن سەری بەم جۆرە بەرز بێت ئەگەر لەم لا شیر دەدا ئەوها ئەگەر لەولا شیری دەدایە بەو جۆرە و دواتر کە شیری دەدەیتێ یەکسەر ڕانەکشێتەوە و دواتر زۆر زۆر ماچی نەکرێت زۆر دەست لە دەموچاوی نەدرێت هەرگیز بە ڕاکشانەوە شیر نەدرێ بە منداڵ هەموو ئەمانە لەبەرەوەی کە شیرەکە نێنێتەوە شیرەکە هەندێک لە مەعیدە بمێنێتەوە تۆزە خۆی بگرێت بۆ ئەوی دواتر تووشی ڕشانەوەکە نەبێت. زۆر باشە دکتۆر ئەمە باسی ڕشانەوەمان کردەوە هەمان شێوە بۆ بڵێن قەبزیش هەمان شت هەر ڕاستە هۆکار هەیە و دوو هۆکاری شیر هەیە چەند نەخۆشیێک تریش هەمان هۆکاریان هەیە هەمووی پەیوەندی بە هۆکاری با بڵێن شیر و هۆکاری تریش هەیە فمن دەمێ باسیەوە بکەم لایەنێکی تر هەیە کە هاتنی ددان با بڵێن منداڵ کاتێک کە سەرەتای دەرکەوتنی ددانێتی ئەمە دەبێتە هۆی با بڵێن سکچوون یاخود هەندێک لایەنی تر بۆ نمونە تا ئەمانە زۆر جار باز دەکرێت دەڵێتن کاتێ منداڵەکەم تازە دەیەوێت ددانی بێت ئەو حاڵەتانی توش دەبێت. ممکنە لەگەڵ ددان هاتنا ممکنە سکچوون ڕوو بدات ممکنە تایەکی کەم ڕوو بدات بەڵام ئێمە زۆر جار منداڵ دێت یعنی دێت بۆ لامان تای چلە مەسەلەن پ جار پ جار سکی چووە منداڵەکە زۆر زۆر بێتاقەتە زۆر زۆر بێ حەواسە خانەوادە بەڕێزەکەی دەڵێن دکتۆر دەبی ددان نەبی مەسەلەن وەڵاهی پێیان دەڵێن ئەگەر ڕاستی نەک ددان ئەگەر عاجیش دەرکا معقول نیە ئەو هەموو نیشانەیە هەبێ یعنی عاجی فیل هەیە کە چەند درێژە نەک ددان مستحیل هەیە عنی ددانێکی بچکۆلەکە دەردێ ئەو هەموو نیشانەیە دروست بکە کەی ممکنە سکچون و تا بەهۆی ددانەوە بێت ئەگەر نەرمەتایەکی هەیە ئەگەر نەرمەتایەکی هەیە بۆ نمونە پلەی گەرمی گەشتوتە 38 38 و نیو کەمێک بێتاقەتە لیکاوی زیادە بێ هەموو شتێک بۆ دەمی ئەبات سکچوونێکی کەم ڕۆژی یەک دووجار دوسێ جار سکچوونێکی زۆر کەم بەبێ ئەوی منداڵەکە زۆر زۆر بێتاقەت بکات یعنی کەمێک بێتاقەتە بێ بەڵام وای لێ ناکە بکەوێت باش ئەمانە ممکنە لەگەڵ ددان هاتن بەڵام ڕەنگە لەگەڵ ئەمەدا لەگەڵ ددان هاتندا منداڵ تووشی سکچوون و ڕشانەوە ببێت بەڵام بە چ هۆکارێک بۆ هۆکارە نەکە ددانەکە وای کردو بۆ هۆکارێک کە بۆ نمونە منداڵ کە ددانی دێ ددانی دەخورێنێ ینی زۆر زۆر ئیتر لە تەمەنی تقریبا سێ بۆ چوار مانگی و منداڵ دەست پێ دەکا هەتاوەکو تەمەنی دەکاتە سەر و ساڵ ئەو هەر ددانی خورێنێ ینی هەر شتێک ببینێ ئیبات بۆ دەمی لەو تەمەنە شتێک دەست پێ دەکا پێ وترێ mouthing ینی منداڵ حەزی لێ هەموو شتێک تاقی بکاتەوە بە زمانی بە دەمی لەم کاتی پرۆسی ددان دەرهاتنا چونکە پوکی دەخورێ هەموو شتێک دەبا بۆ دەمی ئیتر حەز دەکات و حەچی لەبەردەست دادەنێ ئەوە دەیبا بۆ دەمی بێگومان ئەو هەموو شتانێکە لەو ئەرزەیە من لە دەرەوەم باوک لە دەرەوەی دایک لە دەرەوە ئەم دێ ئەو دەڕوات منداڵ لە دەرەوەیە میکرۆب بە قاچەوە دێتە ژوورێ ینی بە قاچی بە شتەکە دەکەوێت شتەکە بۆ دەمی دەبا ئەو میکرۆبە دەچێتە ژوورەوە و تووشی هەوکردنی ڕیخۆڵە و مەعیدەی دەکات و سکچون و ڕشانەوە دەگرێت ممکنە بەم جۆرە ینی ئەوە لە هەموو با بڵێن ئەو گریمانانە معقولترە کە دەڵێن ددان ڕاستە خۆت سکچون دروست دەکات دەکرێت میکرۆبێک دەچێتە ژوورەوە دواتر منداڵەکە سکچون ڕشانەوە دەگرێت تاش دەگرێت زۆر بەجار دکتۆر بێگومان ینی هەموو هەوکردنێک لە جەستەدا وەکو جەنابشت دەزانی هەموو هەوکردنێک لە جەستە لە نۆکی پێوە بگرە تاوەکو تەوقی سەر تا دروست دەکات بێگومان. هەر لە بارەی تاوە لە منداڵدا بە پرسیارێکی تر لە بەڕێز بکەم کاتێک کە بڵێن کوتان کوتانی منداڵ کاتێک ئەنجام دەدرێ دوچاری تا دەبێتەوە ینی ئەمە هیچ کێشەیەک بۆ منداڵ دروست دەکان حڵەتێکی ئاساییە بە دڵنیاییەوە ئەسڵەن ئەگەر کە منداڵەکە کەمێک بێتاقەت دەبێ و کەمێک و جەنابش زۆر باشەوە دەزانی کاتێک کە کەمێک تا دەگرێت لەگەڵ ئیمانەوەی کە reaction هەیە لە جسمیدا کەواتە جسمی کاردانەوەی هەبووە بۆ ئەو ڤاکسینی کە وەری گرتو بۆ ئەو کوتانی کە وەری گرتو ئەمە شتێکی باشە ینی کەواتە جسمی ئیش دەکات لە دەرەنجامی ئەم تا دروست بوون و ئەم reaction ی کە بۆ با بڵێن بۆ ڤاکسینەکە هەیەی جسمی دەست پێ دەکا ڕادێت لە میکرۆبەکە کۆمەڵێک دژەتەن و کۆمەڵێک بەرگری پەیدا دەکات کە دواتر لە جارەکانی تری بەرکەوتن بۆ میکرۆبەدا ڕەنگە منداڵەکە هەر نەخۆش نەکەوی یان ئەگەر گرتی زۆر زۆر بە سوکی و بە سادەی بیگرێ. بەڵێ زۆر باشە ئەی کاک دکتۆر بەنسبەت گەشکە گەشکە لە چه حاڵەتێک دروست دەبێتن و پلەی گەرمی چەند بێت مەترسی هەیە لەسەر گەشە گەشکە خۆی ئێمە بێگومان تۆ باسی گەشکەی تایی دەکەی یعنی گەشکەیەکە لەگەڵ تادا ڕوو دەدا چونکە دوو شتی جیاوازن گەشکەی تایمان هەیە و گەشکەی ناتاییمان گەشکەی ناتایی بابێکی زۆر زۆر جیاوازە و دەتبا بۆ مۆزۆیەکی زۆر زۆر گەورە گەشکەی تایی گەشکەی تایی پێی دەوترێت تەشخیصکردنە diagnose ە واتە دەستنیشانکردنە کاتێک بە منداڵێک دەڵێ ئەم منداڵە گەشکەی تایی هەیە بە تەنیا ئەگەر ئەو تەشخیسەمان هەبوو ئەوە مەترسیدار نییە جێی مەترسی نییە ڕاستە گەشکە زۆربەی دایک و باوکان کە دێن مخیفە ینی بەڕاستی بە ترساوی دێن هەسەکەم شتێکی زۆر زۆر گەورە بەسە مناڵەکان هاتووە و مەفروزە واش بن بەڕاستی تۆ لە جاری یەکەمدا کە مناڵەکەت لەپڕ با بڵێن چاوی ئەڕات و جسمی دەلەرزێ و حرەکە دەکا و یعنی وەکو جۆرێک لە بێهۆشبوون و وای لێدێ تۆ حەقی خۆتە بترسی و بە پەلە بیێنی بۆ خەستەخانە بەڵام دواتر کە پزیشک بینی و بڕیاریدا ئەمە گەشکەی تاییە لە پاش ئەوەی تۆ پێویست ناکا بترسی بۆچی من ئەو قسەیە دەکەم لەبەرەوەی بەشێکی زۆری دایکان زراویان چووە لە تا لەبەرەوەی نەکو منداڵەکان لەگەڵ تادا گەشکە بگرێت دواتر کە ئێمە دێ منداڵەکە دەبین هەڵسەنگاندنی بۆ دەکەین ئەگە بڕیارماندا ئەم گەشکێ تەنها لەبەر تایەکە ڕوویداوە بەڕاستی ئێمە خۆشمان وەکو پزیشک مرتاح دەبین بەڵام ئەگە بڕیارماندا نەخێر هۆکارێکی تر هەیە لە پشتی تایەکە و گەشکەکەوە بۆ نمونە هەوکردنی پەردەی مێشک ینی هەوکردنی مێشک خۆی ممکنە مناڵەکە تووشی گەشکە دەبێت تاشی هەیە لەگەڵیدا بەڵام تایەکە نییە کە گەشکەکەی دروست کردو بەڵکو هەوکردنی پەردەی مێشکەکەی یان مێشکەکەی ئەمەیان جیاوازە مناڵەکە دوای گەشکەکەش هەر بێ تاقەت دەبێت بێ حەواز دەبێت زۆر زوو زوو گەشکە دەگرێتەوە یعنی بۆ منە لە ماوەی 24 بۆ 48 ساعتدا ڕەنگە 34 جار گەشکە بگرێتەوە یعنی توانای خواردنی نامێنێت لەسەر قەرەوێڵە دەکەوێت لە جێگەدا دەکەوێت بەڵام منداڵەکە بینی کۆکە و هەڵامەتی هەیە تۆزە قۆرگی ئەستور بووە تا دەگرێت تایەکەی دەگاتە بۆ نمونە 38 39 چل هەر دەرەجەیەک دواتر دەبینی گەشکە دەگرێت دەچێتە خەستەخانە دەرمانی بۆ بەکاردێنن یا هەر خۆی بەبێ بەکارهێنانی دەرمانیش گەشکەکەی ڕادەوەستێ دەبینی دوای دو ساعت سێ ساعت دەچی سەر لە منداڵەکە دەدەی دانیشتۆ یاری دەکات و گەمەی دەکا و ئاوی دەخوات و نانی دەخوا و وەک وەلا کە ئەنەما هەر هیچ هیچ لە گۆڕێ نییە ئەوە گەشکەی تاییە ئەوە جێگەی مەترسی نییە حتا دووبارەش بێتەوە دواتریش هەر جێگەی مەترسی نییە سەبارەت بەوەی کە لە چ دەرەجەیەکدا منداڵەکە تا دەگرێ گەشکە دەگرێ یان نە بەڕاستی بە هیچ جۆرێک پێشبینی کراو نییە ناتوانی بڵێی منداڵ لە 38 ناگرێ لە 40 دەیگرێ منداڵ هەیە لە 38 دەیگرێ منداڵ هەیە لە 40 دەیگرێ منداڵ هەیە لە 41یش نایگرێ بە شێوەیەکی گشتی لە هەر سەد منداڵێک سێ منداڵیان لەگەڵ تادا گەشکە دەگرن ئەگەر تایەکە هەر دەرەجەیەکی هەبێت. زۆر باش کاک دکتۆر. کاک دکتۆر حاڵەتێکی ترمان هەیە لە منداڵاندا بۆ نمونە بڵێن سپیبوونی سپیبوونی ناو دەم یاخود دروستبوونی کەڕوو لە دەمی منداڵدا ئەمە هۆکارەکە بۆچی دەگەڕێتەوە؟ بەخۆی دوو بەشە بەڕاستی لە سەرەتاکانی تەمەندا ئەگەر لە سەرتاوە منداڵەکە ئەو سپی بوونە بگرێت زۆربەی جارەکان هۆکارێکی ئەو تۆی نییە بەڕاستی زۆربەی جارەکان ئێمە زۆر جار لەو حاڵەتانەدا دەپرسین دەبینین دایکەکە شیری خۆی دەداتە منداڵەکە یەکسەر پرسیارەوە دەکەین دەڵێن بە دایکە بەڕێزەکە دەڵێن خۆشت سنگت ئازاری نییە ینی هەست ناکەی سۆرە ینی با بڵێن بە ئازارە و ئیزاز دەکا کە منداڵەکە با بڵێن شیرەکە دەمژێ لە وەڵامدا زۆربەی جار دەڵێن بەڵێ خۆشمان بەو جۆرێن جا بەڕاستی لەو حاڵەتانەدا ئیتر ئەم ئەوی توش کردو ئەویش ئەوی توش کردو ینی شتەکە بۆ چۆتە vicious circle ەوە هەر یەکتری توش دەکەنەوە هەر بۆشە کە منداڵ توش دەبێت دەبێت داکیش عیلاج وەرگێ یاکە دایکەکە توش دەبێت دەبێت منداڵەکەش عیلاج وەرگێ ئەوە لە سەرەتاکانی تەمەندا زۆربەی جارەکە و هۆکارەکەی خۆی بە شێوەیەکی گشتی ئەو کەڕوە لە ڕێڕەوی genitalia هەیە لە ڕێڕەوی با بڵێن birth tract ینی ڕێڕەوی منداڵبوونا هەیە تابەتێکە منداڵەکە بە تەبیعی لەدایک بێ لەوێەوە زۆر جار هەیە وەری دەگرێت و دەچێتە ناو دەمی منداڵەکە و بۆ جۆرەی لێدێ و خۆی هەر بە شێوەیەکی نۆرمال حتا لەسەر پێستیش هەیە باشە ئەوش بە هەمان شێوە گەر بریندار ببێ ڕەنگە ئەو حاڵەتت بە دروستکە بەڵام دواتر هەندێک جار هەیە نیشانەی و حتا لە سەرتاشدا ینی نیشانەی کەمی بەرگری جەستەیە بەڵام بەڕاستی زۆربەی جارەکان منداڵ کە بۆ حاڵەتە سەردان دەکەن کەمی بەرگری جەستە نییە ینی هەر ئەو هۆکارێک لە سەرتاوە باسمان کرد دەکرێت دواتر بەڕاستی گرنگی نەدان بە تاقیم کردن تاقیم حتا دایکەکە لەوانەیە وەکو پێویست گرنگی بە سنگی نەدا وەکو با بڵێم خاوێن ڕاگرتن یان گرنگی بە کەلوپەلەکانی شیر پێدان نەدات بۆ نمونە ئەوەی کە لە ڕووی زانستیەوە پێویستە مەمەی شیر چەند مەمەیەکی هەبێت و تاقیم بکرێت سەرەکەی و سەری مەمەکە و و مەمەکە خۆی بە پێویستە جوانی تاقیم مانگانە بکرێت. بۆ وردرکار دکتۆر یاخود ڕاستەکەی ستانداردەکەی کە دانراوە تۆزێک زەحمەتە یعنی دەڵێ منداڵەکە ڕۆژانە چەند شیری پێ بدەی دەڵێ دەبێ ئەوەندە مەمەی هەبێ بۆ نمونە تۆ ڕۆژی هەشت جار شیری قوتوی بدەیتێ مەسەلەن دەبێ هەشت مەمەی هەبێت و دەبێ هەر ماوەیە جارێک سەری مەمەکە بگۆڕی بەڵام بەڕاستی ئەوە لە ڕاستیدا زەحمەتە ینی کە تۆ بتانی ئەوەندە ژمارەی مەمەت هەبێ ئەوەی گرنگە گرنگی بە تاقیمکردن بدرێت بە پاک و خایانی بدرێت بۆ نمونە گەر تۆ ئاوی کوڵاو بەکاربێنی دەبێت مەمەکە با بڵێن بتڵەکە نزیکی چارەکێک بکوڵێنی و سەرەکەی نزیکی پێنج دەقە بکوڵێنی بەڵام ئێستا هەندێک جیهازی ئەوە هەیە با بڵێن جیهازەیەکە بۆ حاڵەتە بەکاردێنرێ هەر خۆی پێت دەڵێ ینی مامەکە لەوێ دادەنێی و بتڵەکە لەوێ دادەنێی و بەو جۆرە ینی ئەوە دەبی تاقیم دەبێت ئەوە زۆر زۆر گرنگە بۆی کە وا بکەیت کە منداڵ هەم بێگومان هەم کەڕ و هەم نەخۆشیەکانی تریش لێ پارێزراو بێت. کاک دکتۆر با باسی حاڵەتێکی تر بکەین چونکە وەکو گوتمان حاڵەتەکان زۆر زۆرن بەس من دەمەوێت تیشک بخەمە سەر ئەو حاڵەتانێک کە زۆر ئێمە پرسیارمان لێ هەیە چونکە ئێمە بچینە ناو title ەوە لەوانەیە کاتێکی زۆرمان بێ پرسیاری ئەوم هەیە بڵێن زەردووی منداڵ چییە و کارەکەی چییە؟ زەردووی منداڵ ئێمە بێگومان بەهۆی مادەی مادەیەکەوە لە جسمدا ڕوودەدات ئێمە هەرکە باسی دەکەن لە ناو خەڵکدا پێی دەڵێن مادەی زەردووی بەڵام خۆی مادەکە ناوی بیلۆرۆبینە بێگومان ئێمە باسی منداڵی ساوا دەکەین بۆ ئەم زەردوویە کە جەنابەت پرسیار دەکەی زۆربەی هەرە زۆری منداڵ توش دەبن لە 16 بۆ لە 1970 منداڵ توش دەبێت واتە لە هەر سەد منداڵێک بێنی 60 بۆ هەشتایان توش دەبێت بە نسبەتی جیاواز و بە دەرەجەی جیاواز، بۆچی زۆربەی منداڵ توش دەبێت؟ لەبەرئەوەی منداڵ کە لەدایک دەبێت لە سەرەتادا خڕۆکەی سووری زۆرە، ئەم خڕۆکە زوورانە تێک دەشکێن، لە ئەنجامی ئەو تێکشکانەیان ئەو مادەی بیلیڕوبینە دێتە ناو خوێنەوە و ئەو زەردوویە دروست دەکات و هۆکاری دووەم ئەوەیە کە هێشتان جەرگی منداڵەکە بە تەواوی گەشەی نەکردووە تاوەکو بتوانێت ئەم مادەی بیلیڕوبینەت بۆ بگرێت و گۆڕانکاری بەسەردا بێنێت و لە ڕێگەی ڕیخۆڵە و لە ڕێگەی میزەوە بکرێتە دەرەوە لەبەر ئەم دوو هۆکارە زۆربەی منداڵ تووشی زەردوویی دەبن ئەمە پێی دەوترێت هۆکاری فەسلەجی ئەوەی کە پێی دەوترێت physiological jaundice بەڵام هۆکاری تریشمان هەیە بێگومان بۆ نمونە گەر خوێنی دایک و منداڵەکە هاوتایی یەک نەبن ینی بە عکسی یەکەوە بن بۆ نمونە گەر مناڵەکە هەوکردنێک لە جسمیدا هەبێت بۆ نموناگە مناڵەکە غودەی با بڵێن وەکو پێویست کار نەکاوە هەندێک هۆکاری جەنەتیکیمان هەیە و لە هەمان کاتدا ئەگەر منداڵەکە شیر کەم بخوات لە دوو هەفتە یەکەمی تەمەندا ئەگەر دوای دوو هەفتە ئەگەر منداڵەکە شیری دایک بخوا ڕەنگە ئیشەکە بەو جۆرە بێت ینی زەردویەکەی درێژە بکێشێت و بەڵام بەڕاستی ئەوەی زۆر زۆر گرنگە ئەمە وەکو هۆکار بە گشتی ئەمانە هۆکارەکان بۆ زەردوی بەڵام ئەوی زۆر زۆر گرنگە ئەوەی بەڕاستی هەمیشە کە هەست بە زەردوی کرد ئێمالی نەکەی تەنها ئەگەر بۆ یەک جاریش بێ نیشانی پزیشکی بدەی بڕۆ بۆ خستخانە 24 ساعتی خوا دکتۆر هەیە سلام علیکم مناڵەکەم زەردوی هەیە فاسێکی زەردوی بۆ دەنووسێ ڕێنمایی دەداتێ و منداڵەکەت پارێزراوە دەبێت. ڕێژەکەی چەند بێ نۆرمالە لە کاتی پشکنینی بۆ زەردوویی؟ خۆی بەگشتی کاتێک کە لە تەمەنی دواتردا ڕێژەکە فەرق دەکات بەڕاستی بەڵام لە تەمەنی neonatal period یان تەمەنی ساوایی لە خوار پێنجەوە مەقبولە خوار پێنج یانی لە خوار پێنجەوە ئیترەوە مەقبولە بەڵام کاتێک کە تۆ زەردووی لە ناو چاو هەست پێ دەکەی دەرەجەکەی سێ ئەگەر بەس ناو چاو بێ ئەگەر هەموو دەم و چاو بێت پێنج ئەگەر زیاتر بچێتە خوارەوە ئەوە فەرق دەکات ئەگەر زیاتر قوڵ ببێت تێر ببێ ینی زەردەکەی زۆر زۆر زیاد لە حد بێ یا واتە دەرەجەکەی زیاتر بەرزە بەو جۆرەیە زۆر باش دکتۆر ئاخر پرسیار دەکەم دەچینە سەر پارتی گەشە بەڵام پێش بینە سەر گەشە بەکارهێنانی باڵێن بەکارهێنانی لانک یاخود بێشکە خۆم بە لانک گەورە بووم بەڵێ دەمێ بزانم هیچ کێشەیەکی تەندروستی بۆ منداڵ دروست دەکات چکە تا ئێستاکەش زۆر کەسێ لانک بەکاردێنێ ئەوەی کە لە هەمووی زیاتر یانی با بڵێن مای سەرنج و تێڕامانە لە لانکدا ئەوەیە کە نەکو تووشی دەرچوونی جومگەی حەوزی بکات بۆ زۆر معروفە پێم وایە ئێستا هەر کەسێک گوێ لە منە ئەو شتی پێشتریش بیستووە بەڵام هەمیشە دووبارەکردنەوەی ئەو ڕێنمایانە گرنگی خۆی هەیە چونکە تۆ تاوەکو زیاتر بەرگوێت بکەوێت تاوەکو لە شخصی جیاوازەوە بەرگوێت بکەوێت زیاتر دەبێتە مای ئەوەی کە تۆ قەنەعات بێنی کە ئەم مادەم ئە هەموو خەڵکە دەڵێ کە ئەم ئەم مشکلە دروست دەکات کەواتە ڕاستە کەواتە هەوڵ بدەی منداڵەکە تووشی ئەو گرفتە نەکەی شتێکی باشە ئەوەیە لەبەرەوەی لانک تون دەبەسرێت و لە مانتیقی حەوز کە بەو جۆرە دەبەسرێت تووشی ئەوە دەبێت وا دەکات کە حەوز لە شوێنی خۆی بچێتە دەرەوە کە چوە دەرەوە سۆکێتەکەی ئەو شوێنەی کە سەری تۆپەکەی تێدا دروست دەبێت ئەو شوێنە وەکو جوان گەشە ناکات وەکو پێویست گەشە ناکات چونکە ئەم سۆکێتە بەهۆی ئەم تۆپەوە گەشە دەکات ئاوایە. کە ئەمە گەشەی نەکرد دواتر ئەمە دەردەچێت کە دەرچوو دواتر کە ئینتەوە شوێنی خۆی تووشی مشکلەی دەکات ڕەنگە لە گەورەیدا تووشی مشکلەی بکە یانی خەڵک لە گەورەیدا پێی دەزانێت دواتر دەشەلێ و یانی تووشی داخورانی سەری با بڵێن تۆپەکە دەبێ و ئێرە بە هەمان شێوە تێک دەچێ و لە گەورەیدا ڕەنگە تووشی گۆڕینی تۆپەکە بێ و هەر لە منداڵیدا لە دوای یەک ساڵ ڕەنگە تووشی نەشتەرگەری و کۆمەڵێک مەشاکیلی بکە و هۆکاری دووەم بۆ ئەوەی کە لانک بەکارنەهێنی ئەوەیە کە بەڕاستی زۆر زۆر منداڵەکە دەبەسرێتەوە یعنی تەواو وای لێ دەگەی تر فەقیرە لە پەلوپۆ دەکەوێت یعنی ناتوانێت هیچ چیز بجوڵێ ئەگەر ئەو ماوەی کە لانێکی پێوەی بە تەواوی ناتوانێت بجوڵێ لە ڕابردوودا بەشێکی هەرە زۆرمان بە لانک گەورە کراوین شتی تر نەبووە جۆلانە نەبووە داک و باوکەکان یان باوانمان هەر مەجبور بوون ئەوە بەکاربێنن کە لەبەرەوەی هەر ئەوە هەبووە بەڵام ئێستا کە شتی تر هەیە خوا ئەو هەموو شتەی تری داوە تۆ توانی سوود لە شتی تر وەرگری حتا هەر لانک خۆی ینی بەو طریقەی ئێستا دەکرێت modify بکرێت دەکرێت گۆڕانکاری بەسەر دەکرێت بە جۆرێکی تر دیزاین بکرێت ینی هەر عینی لانک نە ئەوانش کە دروستی دەکەن و با بڵێین وەکو جۆرە لە جۆرەکان ڕستیان لەسەرەتی دەتوانن دیزانێکی تر بکەن بۆی کە مناڵ تووشی و گرفتانەش نەبێت. بە شێوەی گشتی لی دوورکەینەوە. بێگومان. باش کاک دکتۆر با بێینە سەر گەشە گەشەی منداڵ چییە و لە چ تەمەنێک گەشە دەوەستێتن؟ ئەمە کاتێکە دەڵێن گەشەی منداڵ مەبەستمان دوو شتە یەکێکیان گەشەی جەستەییە کە بێگومان لەناو کۆمەلگادا کە دەوترێت گەشە قەزدەکەیان ئەوەیە ینی و بە تایبەتی تریش باڵایە ینی بابەتەکە بەڵام ئێمە گەشەی مێشکیشمان هەیە گەشەی دەماریشمان هەیە بۆ نمونە قسەکردن گەشەیە پێکەنین گەشەیە دانیشتن گەشەیە هەستانەوە گەشەیە جوڵەکردن گەشەیە کۆمەڵایەتی بوون گەشەیە ئەوانە هەموو بەشی گەشەن بێگومان لە ئینگلیزیدا پێی دەوترێت development ینی بەڵام هەر دەکاتەوە گەشەی گەشەکردنی دەماری و مێشکی منداڵەکە بەو جۆرە دەکات بەڵام ئەو بەشەی ترکە لە ناو کۆمەلگادا باو با بڵێن گەشەی جەستەییەوە بە تایبەتی تر باڵا ئێمە کە دەڵین باڵا لە کوڕ و لە کچدا کاتی وەستانی جیاوازە بەڕاستی بەڵام هیچ گەرانتیەک نییە بۆ ئەو ڕقەمانی کە من ئێستا دەیڵێم ینی بە هیچ جۆرێک بەو جۆرە نییە کە تۆ بڵێ تەواوی تر کوڕ لەوەندە دەوەستێ یان لەوەندە دەوەستێ یان کچ لەوەندە دەوەستێ یان لەوەندە دەوەستێ کوڕ بەگشتی لە 16 بۆ 18 ساڵی گەشەی باڵای دەوەستێت و کچیش لە 14 بۆ 16 بەڵام ئەگەر لە من دەپرسی من کچم بینیوە لە 12 ساڵی بە تەواوی گەشەی وەستاوە و کە هاتوو بۆ لای منیش وتوێتی دکتۆر پێنج مانگ شەش مانگیشە من یەک سانتیم زیاد نەکردو یعنی پێش ئەوەش وەستاوە و بەڕاستی هەشە ینی هەتا هەدە ساڵ و ئەوانەش ڕەنگە زۆر زۆر بەدەگمەن یانی لە کتێبیش نووسراوە زۆر زۆر بەدەگمە ڕەنگە هەتا بیستیش بڕات بەڵام بەڕاستی دەگمەن یانی لەوانەیە لە 200 هزار کەسایە کەس بۆ جۆرە بێ لەبەرەوەی ئەوە نیە ئەمەلی لەسەردانی بەڵام ئەوەی گرنگە مادەم کاتی ڕاوەستانەکە دیار نییە لە هەر شوێنێکە تۆ گومانت هەبوو پێویست دەکات کە دڵنیایی وەرگری لە پزیشکەوە چونکە مەرجین هەمیشە کە تۆ گومانت هەبوو گومانەکەت ڕاست بێ هەی بەڕاستی ئێمە جارە بۆ نەخۆشمان بینیوە منداڵمان بینیوە وجودی دکتۆر هەستەکە مناڵەکەم گەشەی لاوازە بەڵام کە تەمەشامان کردو درێژ بوو ئەسڵەن یانی بۆ لەبەرەوەی لە چاوی داک و باوکەکە بالفعل بەو جۆرە بوو لەبەرەوەی ئەوان هەمویان عملاق بوون یانی هەی بەڕاستی جاری عیلە دەبینی یانی خانەوادە دەبینی کە هەمویان زۆر زۆر باڵا بەرزن و هەمویان چوارشانە و ئەوەن منداڵێکی تریان بووە لە چاو ئەوانە تۆزە کورتە وان زانیوە کە کورتە بەڵام کە ئێمە سەیرمان کردووە کاتێک کە بەراوردێکی بە کۆمەڵگا بەگشتی بینیمانە کە زۆر زۆر تەبیعیە بۆیە هەمیشە گومانی تۆ ڕاست ناگەڕێ بەڵام هەمیشە کە گومانت هەبوو پێویست دەکات کە دڵنیایی لێوەرگری لە پزیشک. بەڵێ مادەم دکتۆر بە ئەو خاڵە باس بکەم کەواتە بەراوردکردن باولم بەراوردکردن لە نێوان منداڵاندا بۆ نمونە ئەم منداڵیان گەشەی دروستە ئەم منداڵیان گەشەی دروست نییە لە ماڵەوە بۆ نمونە یان لە دەرێ دایکان باوکە زۆر جار دووچاری ئەو پرسیارە دەبنەوە دەڵێن ئەم منداڵم گەشەی دروستە بەڵام ئەم گەشەی ئەمە گەشەی دروست نییە ئەمە درێژە ئەمە درێژ نییە ئەمە قەڵەوە ئەمە قەڵەو نییە چۆن لەو بیرکردنەوە هەڵەیە دەربازین ئێمە؟ ئەزانی من یەک شت دەمەوێت ئاماژە بە یەک شت بدەم ئێستا سەیری کۆمەڵگا بکە بڕۆ ئەو بازارە بڕۆ بڕۆ بازار بڕۆ چوزان بڕۆ مۆڵێک بڕۆ قاتی دووەم سەیری خەڵک بکە سەیری باڵایان بکە چۆنن هەموویان وەکو یەک نین ڕاست یعنی ئەزانی چۆنە بۆی بە یەکێک بڵێ کورتە باڵایە مەفروزە کۆمەڵێک پێوەر تێپەڕێنێ بۆی پێ بڵێ کورتە باڵایە هین نییە هەر لە خۆتەوە لە گۆترە وەڵی بۆ نمونە چکە بە داتایە بە داتایە ئیشەکە یعنی بۆ نمونە بۆ نمونە کەسێکی گەورە لە کچدا ئەگەر لە سەد و تقریبا لە 150 کەمتر بێ هەندێک کەمتر تر تۆ ئەڵێی یانی ئەڵێی کورتە تا ڕادەیەک بەڕاستی بەڵام ئەگەر 130 بێ ئیترەوە بەڕاستی هەر زۆر زۆر کورتە و لێرە ئەمەی بەڕاستی ئاماژە بە یەک شت بدەم کەس بە باڵا بەرزی نەبووە بە شتێکی زۆر مهم و کەسیش بە باڵایەکی کورت عیبدار نەبووە بەڵام گەشە ئێمە کە با کاتێ باسی دەکەین گەشە بەشێکە لە تەندروستی منداڵ من وەکو پزیشک کاتێک کە دێم پەیامێک دەگەیەنم لەسەر گەشەی منداڵ لە خەمخۆریمە بۆ تەندروستی منداڵ بەڵام دواتر کە گەورە بوو باڵا هیچ کەسێک ناگەێنێ بە هیچ پایەکی بەرزتر ئەمەی ئەوە بڵێمەوە کە تۆ تەماشای خەڵکەکەی بەشێکی بیانی ئەسڵ هەر باڵا بەرز نیە بەشێکی وەسەتە بەشێکی باڵا بەرزە و هەمووشیان نۆرماڵن ئەتوانی بە یەکێکیان بڵێ نۆرمال نییە ئەتوانی ئێستا بڕۆ یەکێک لەو بازارە بگری بڵێ کاکە تۆ 165 سانتیمی تۆ ئاسایینی ئاساییە بۆچی ئاسایی نییە ئەمە بۆ منداڵیش وایە ناتوانانی بڕۆی بە منداڵێک بڵێ بۆ نمونە لە تەمەنی دە ساڵیە 133 100 ینی با بڵێن لە دە ساڵیە 130 سانتیم بێ 133 سانتیم بێ تۆ بڵێ وەڵاهی تۆ کورتی دواتر کورت دەرەچی نە بەس ئەگەر بووە بابەت لە لای دایکەکە لە لای باوکەکە هێنای بۆ لای من ئەو کاتە من لە ڕێگەی زانستیەوە لە ڕووی زانستیەوە بابەتەکەی بۆ شی ئەەکەمەوە منە توام چی بۆ ئەم منداڵە بکەم ئاوتکەمی چۆنە بێ لە داهاتوە چۆنە بێ ڕەنگە بگات بە چ گەشەیەک بەڵام تۆ ناتوانانی پێی بڵێ کورتە ئەمە شتێکی تر بڵێم ناکرێ هەر کەسێ سەری کرد بە خەستەخانەکانا سەری کرد بە سەنتەرەکانی گەشەیە سەری کرد بە لای پزیشکەکانا تۆ پێی بڵێ وەڵایی ئەم منداڵی تۆ ئو کورتە 5 سانتیم 10 سانتیم کورترە لە تەبیعی وا نییە بەڕاستی ئەو قسەیە زۆربەی زۆربەی هەر زۆری منداڵ کە سەردانی یەکەکانی چاودێری گەشە ئەکات لای دکتۆرەکان لای سەنتەرەکان زۆربەی هەر زۆریان نۆرماڵن بەڕاستی بەڵام ئەو معنای ئەوە نییە من پێتان بڵێم مەڕۆن مەچن بۆ لای پزیشک نا تۆ کە گومانت هەیە بڕۆ بەس کە پێی وتی ئاساییە تەنها کۆمەڵێک با بڵێن بایەخ پێدانێکی کەمێکی کەمێکی پێویستە تۆ ناکرێت بێت بۆ لای من منداڵەکەت ئاسایە بێ وەڵام من دەرزی هۆرمۆنی گەشەمەوێت یان پێت بڵێم وەڵای لەوانەیە ساڵێکی تر پێویستە دەرزی هۆرمۆنی گەشەت لێ بدەم یان بڵێم وەڵای ئاسایی بڵێم وەڵای 10 سانتیم کەمتر لە ئاسایی ئەو شتە وانە بەڕاستی بارحاڵ بابەتێکی زۆر زۆر باوە گەشە گرفتی گەشە ئەگەر لەوانەیە هەتاوەکو سێ ساعت قسەی لەسەر بکەین نەبڕێتەوە بەڵام ئیشەکە بۆ جۆرێ زۆر باشە کاک دکتۆر بنسبەت درێژبوون و کورتی با بڵێن ئەمە دەچێتە سەر باوان بۆ من ئەگەر دایک و باوکی کورد بێ یان درێژ بێ ها زۆر جا دەڵێ ئەتۆ کورتی من بەم داڵەکە دەڵێن لەبەرەوەی داک و بابی کورتە یان بۆ بۆ لەبەرەوەی کە بڵێن داک بابی درێژە مەبەستمە بزانم یعنی کوردبوون یاخود درێژبوونی منداڵ یان گەورە هەر شتێک دەکەوێتە سەر دایک و باوک یاخود نا؟ ئەزانی قسەیەک هەیە ئەڵێ جەنەتیک بۆ ماوە بێگومان کە تۆ دەڵی دایک و باوک یعنی بۆ ماوە یعنی واتە جەنەتیک ئەڵە جەنەتیک فیشەکێکە ژینگە دەمانچەکەیە یعنی تۆ بۆ ماوەکە فیشەکەکەی بەڵام ژینگەکەیە کە دەیتەقێنێ ئەگەر تۆ فیشەکەکەت نەبێ تا ئێوارە بە دەمانچەکەت دەبێت چۆن فیشەکەکە ئەتەقێنی وانە و بە عکسیشەوە کەواتە جێنەتیک هەمیشە گرنگە بەڵام کێ گەرنتی ئەوە ئەدات ئەو دایک و باوکەی کە ئێستا باڵیان دەبینی زۆر بەرز نین لە ڕابردوودا خۆیان گرفتێکیان نەبوو و گرفتەکەیان چارەسەر نەکراوە ڕەنگە گرفتێکیان هەبوو بێ لە منداڵیا خەمیان لە نەخرابێ و چارەسەر نەکرابن بە تایبەتی ینی ئەمە دەزانین ئێستا ئەو ئەوانەی کە ئێستا دایک و باوکن هەمویان لە ڕابردووە بەڕاستی لە وەختێکی زۆر زۆر ناخۆشە ژیاون تایبەتی لە با بڵێن لە کوردستانە با بڵێن ژنێکی ژیانێکی ناخۆشی ئابووری و اقتصادی و مادیان با بڵێن ئەوانەوە سیاسیان هەبووە لەبەرەوە ڕەنگە وەکو پێویست احتمامیان پێ نەدرابێ بۆیە بۆ جۆرە بوو بن بەڵام تۆ بڵێ جەنەتیک هەموو شتێکە لە گەشەی منداڵدا بێگوانە قسەیە بۆ جۆرە نییە تۆ جەنەتیکێکت هەیە هەوڵی تەواو لەگەڵ خۆت ئەدەی، لەگەڵ منداڵەکەت ئەدەی، لە ڕێگەی خەوێکی تەندروست، لە ڕێگەی ژینگەیەکی تەندروست، خواردنی تەندروست، ڕیازە، وەرزش، ژینگەیەکی ئارامی دەروونی کۆمەڵایەتی تەندروست، جا تۆ دوای ئەوە بزانە منداڵەکەت گەشە دەکا وەکو پێویست باڵای باش دەبێ خود باش نابێت لە هیچ شتێکدا گەرەنتی نییە بەڵام ئێمە زۆر کەس دەبینین دایک و باوک باڵایان بەرز نییە منداڵەکەیان زۆر زۆر بەرزە و زۆر کەسیش دەبین دایک و باوک باڵایان زۆر بەرزە منداڵەکەیان بەو جۆرە نییە کەواتە جێنەتیک هەموو شتێک نییە بەڵام بەشێکی زۆری شتەکانە. ئایا منداڵێک کە وتی هات بۆ لای تۆ لە سەرەتاوە بۆیان هێنای بۆ ئەوی کە هەڵسەنگاندنی بۆ بکەیت تۆ یەکسەر سەیری دایک و باوکی دەکەی و پێی دەڵێی تەواو تۆ مادەم منداڵەکەت کورتە مادەم خۆتان کورتن ئیتر منداڵەکەشتان کورت دەردەچێت نەخێر ئەمە بە هیچ جۆرێک وا نییە. بەڵکو لە کۆتاییدا کە منداڵەکە گەشەی وەستا ئەتوانی ئەو کاتە بڵێی چۆتەوە سەر دایک و باوکی وەکو قسەیەکی عام قسەیەکی کۆمەڵایەتی بەڵام لە ڕووی زانستیەوە ناتوانانی هەمیشە بە منداڵ بڵێ چۆتەوە سەر دایک و باوکی تەواو لێی گەڕن و هیچی بۆ مەکەن چونکە ڕەنگە بە گرنگی پێدانێکی زۆر زۆر کەم ڕەنگە بە تەنها دەستکاریکردنی یاخود پێدانی چەند شتێکی زۆر زۆر بەسیت لە ڤیتامینات و لەوانە منداڵەکە زۆر زۆر باشتر بێ یان ڕەنگە ئەسڵەن ئەگەر تۆ منداڵەکە دایک و باوکیشی کورد بێ ئەم منداڵەش ئێستا کورتە بەس لەبەر ئەوە نییە کە دایک و باوکی کورتە لەبەرەوەی کە نەخۆشە شتێکی تری هەیە بۆ نمونە نەخۆشی گەرمی هەیە لەگەڵی کە کورتیت بۆ دروست دەکات گرفتی غودەی هەیە بە هەمان شێوە مشکلت بۆ دروست دەکات یعنی ڕەنگە ئەگەر تۆ لی گەڕی زۆر زۆر کورتر لە دایک و باوکی دەرچێت خۆ مەرجی هەمومان ببینە یاریزانی باسکە دواتر باڵایەکی معقولمان هەبێت. کاک دکتۆر پرسیارێکی تر با بڵێن منداڵ زۆر بەکارهێنانی با بڵێن مۆبایل یاخود سیرکردنی تەلەڤزیۆن کاریگەری هەیە لەسەر گەشەی منداڵ و با بڵێن ڕفتاری منداڵ؟ بەڵێ بێگومان لەسەر ڕفتار ئەوە هەر زۆر زۆر وازحە بەڕاستی ینی منداڵ چی دەبینێ ئەوە فێر دەبێ ینی ئەوە زۆر زۆر وازحە بەڕاستی ینی ئیتر حەز دەکات نەک بە screen هەڵسوکەوتی ماڵەوە لە ماڵەوە چۆن هەڵسوکەوت دەکەن منداڵەکە دێتە دەرەوە بۆ جۆرە هەڵسوکەوت دەکات لە دەرەوە تووشی کۆمەڵێک کەس دەبێت تووشی کۆمەڵێ برادەر دەبێت کۆمەڵێک کەس دەبێت کە لەگەڵی هەڵسوکەوت دەکات ینی کە دەڵێم منداڵێک منداڵێک ئێمە کە دەڵێن منداڵ 12 ساڵی هەر منداڵە لای ئێمە 13 ساڵ و 15 ساڵی هەر منداڵە لای ئێمە لە دەرەوە چی دەبینێ کۆپی دەکات کەواتە منداڵ بریتە لەوەی کە دەیبینێ تۆ screen ێک دەخەیتە بەردەستی بە کەیفی خۆی بەناویا ئەگەڕێت بێگومان کاریگەری نەرێنی لەسەری دەبێت ڕەوانەیە تۆزە کاریگەریەکی positive یشی هەبێ بەڵام زۆربەی هەر زۆری کاریگەریەکە نەرێنیە تەسەروفاتی زۆر دەگۆڕێ زۆر بەدڕەفتاری دەکا بەڕاستی لەسەر ئەوەی کە کاریگەری هەیە لەسەر گەشەیان نە بە دوو جۆر کاریگەری هەیە بەڕاستی جۆرێکیان ئەوەی ڕەنگە وای لێ بکا کە هەر بخوات یعنی دابنیشێ هەر بخوا هەر بخوا هەر بخوا و کۆی کە ئێستا کۆمەلگای ڕۆژئاوا زیاتر بەدەستیەوە ئەناڵێنن بەڕاستی قەڵەوی fast food دادەنیشێ screen و بخۆ screen و بخۆ زۆر زۆر قەڵەو دەبێت لە سەرتاوە منداڵێکی چوارشانە و باش گەشە کرد و خڕۆخەپان دێتە پێشچاو بەڵام دواتر کۆمەڵێک گرفتی گەشەی بۆ دروست دەبێت و بەشێکیان ئەسڵەن لەبەرەوەی کە قەڵەوی خۆی واکە کە هۆرمۆنێک لە جسمدا زیاتر دەربدرێ ئەو هۆرمۆنە واکە کە ئێسکیان زوو قەپات بێ و دواتر وا دەکات خڕەڵە دەربچن یعنی کورت دەبن و قەڵەو دەبن ئەوها دەبێت و بەشێکی تریان کەوانە کە دادەنیشن تەماشای screen ەکەن screen بۆتە ژیانیان بۆتە هەموو شتێکیان بۆتە خەون و خەیاڵیان لەبەر screen هیچ شتێکی تر ناکەن نەدەخۆن نەدەجوڵێن نە چالاکی دەکەن هیچ شتێک ناکەن خەویان تێک دەدا ئیتر ئەوانە لە چەند بارە تووشی مەشاکیلی گەشە بن خەویان تێک دەچێت کەواتە خەوێکی ئارامیان نییە هۆرمۆنی گەشیان تووشی مشکلە بێ خواردنیان نییە بە هەمان شێوە تۆ با تا ئێوارە هۆرمۆنی گەشەت فڕی بێ کە خواردنت خراپ بێ چۆن خانەکانی جسمت گەشە دەکات چۆن گەشە دەکات بۆی گەشەیەکی باش دەبێت چۆن ڕەنگە ڕوو جوان دەبێت کەواتە ئەمە دیسان نەخواردنەکەش بە هەمان شێوە وەکو باسمان کرد تر screen ینی بەڕاستی سوودێکی هەبێ 200 زیانی هەیە بەڵێ دەبێت هۆی دواکەوتنی قسە بۆ نمونە یان بە بە شێوازێکی تر پرسیار بکەم ینی دواکەوتنی قسە لە منداڵاندا هۆکارەکەی چییە؟ دواکەوتنی قسە هۆکاری زۆرە بەڕاستی و screen یەکێکە لە هۆکارەکان باشە بۆچی بەچ دەلیلێک لەبەرەوەی ئەگەر کەسێک هەمومان داستانی تەڕەزانمان بە فیلم بە فیلم کارتۆن بە هەمووی بینیوە تەڕەزان لە دارستان گەورە بێ وانە قسە فێرە بێت قسە فێر نابێت زمانی ئاژەڵەکان فێرە بێت دێتە ناو دوای دێتە ناو شارەوە دێتە ناو خەڵکەوە نازانێت یانی چۆن تەعامل بکە ئەمە ڕێک نمونەیەکی زۆر زۆر واقعیە بەڕاستی منداڵێک قسەی لەگەڵ نەکرێت نەدوێنرێت فێری قسە نابێت و ئەبێ بدوێنرێت یانی screen ئەزانین چۆن ئەجا لە دوو جۆر screen یش هەیە دوو جۆر شت هەیە کە منداڵ سەیری دەکات یەکێکیان هەر بێدەنگە ئەوها زۆر زۆر خراپە بەڕاستی ئەو یەشتان تۆزە قسەی تێدا هەر معقولترە بەڕاستی و ئەگەر قسەکان محتەرەمانە بن ئەوە هەر معقولتر قسەکان ئامۆژگاری بن ئەوە هەر زۆر باشتر ینی بەڵام بە گشتی هەر screen خۆی خراپە بەڵێ کاریگەریشی لەسەر قسەکردن هەیە چونکە تۆ پێویستت بە تەبادل هەیە پێویستت بە ئاڵوگۆڕ هەیە دەبێت قسەیەکت گوێ لەبێ قسەیەک بکەیت قسەیەکت گوێ لەبێ تاوەکو وردە وردە فێریان ببی بەڵام هۆکاری تریشمان هەیە بۆ دواکەوتنی قسە چونکە مەوزوعەکە بەس screen نییە ئەوە کۆمەڵێک بەڕاستی ئەوانەی نەخۆشە دەرونیەکانیش بە هەمان شێوە گرفتی قسەکردن دروست دەکەن و دەکرێت منداڵەکە گرفتێک لە گرفتێکی ئۆرگانی هەبێت لە مێشک و لە سنتەری قسەکردن و و لەوانەی دەکرێت گرفتێکی ئۆرگانی هەبێت لە. کۆئەندامی لوت و گوێ و با بڵێن قوڕگ دەکرێت وەکو پێویست بە باشی دروست نەبوو بێ بۆیە و دەکرێت منداڵەکە گرفتی لە بیستن هەبێت کە حاڵەتێکی زۆر زۆر گرنگە بەڕاستی زۆربەی منداڵانی کە تووشی گرفتی بیستن دەبن بەس بەڕاستی تووشی گرفتی ئەفۆ تووشی گرفتی قسەکردن و دواکەوتنی قسە دەبن پێویست دەکات کە پشکنینی گوێیان بۆ بکرێت تاوەکو بزانین بیستنیان تەواوە یان نا چونکە منداڵمان بینیوە لە پێ ساڵی و شش ساڵی قسەکردنی نەبوو یان زۆ زۆر خراپ بووە دواتر پشکنینمان کردو سەیرمانکە و گرفتی لە بیستنی هەیە ینی دواتر کە سەماعی بۆ دانراوە منداڵەکە زۆر زۆر باش بووە ینی بە تەواوی فێری قسەکردن و کۆمەڵایەتی و یعنی حتا ڕەنگ و ڕووی زۆر زۆر کرا بووە زۆر زۆر باش بوو بۆیە بەڕاستی ئەمانە کۆمەڵی هۆکارن بەڵام لە کوڕدا بە تایبەتی هۆکاری قسەکردن دواکەوتنی قسەکردن دەکرێ هۆکارێکی زۆر زۆر لە هۆکارێکی نەخۆشی نەبێت بەڕاستی بەڵام ئەمە لە بیدایەتەوە ناڵێن دوایەوە دوای چوار پێنج ساڵ کە تێپەڕی هەر پێی دەوترێت با بڵێن پێی دەوترێت تەشخیصکردنێکی پاشەکی ینی لە دوایە دەڵێ ئەم منداڵە ئەوها بوو یعنی پێی دەوترێ isolated expressive aphasia واتە تەنها لە ڕووی نتقەوە بە پاش دەکەوێت دەنا لە ڕووی ژیری و لە ڕووی هەم کۆمەڵایەت و لە ڕووی هەموو شتێکەوە زۆر زۆر باشە بەس دواتر دوای چوار پێنج ساڵ اینجا زمانی دەبێتەوە خوا بۆ جۆرە دروستی کردو normal variant ە ینی بار حاڵەمە هۆکارەکانی دواکەوتنی قسان بەگشتی زۆر باش کاکتۆر بابین ئەو پرسیارە بکەم بڵێن منداڵ با بڵێن یان شێوازێکی تر بڵێن هۆکاری خڕی سەر یاخود پانبوونی سەر لە منداڵاندا بۆچی دەگەڕێتەوە؟ بەشێکی جەنەتیکە ئەگەر دیقەت بدەی ینی بەشێکی ئەو خەڵکانی با بڵێن ئەو میلەتانی لە دنیای هەن خۆیان سەریان خڕ و جوانە ینی هەر خواداینەوە کەچەڵیکەی ئەوانە سەریان خڕە بەشێکیش بەعکسەوە ینی هەر جێنەتیکیان براکیسیفالین واتە شتە سەریان تەختە پان هەرخوا یعنی لەناو کووردا ئەو شتە زۆر زۆرە بەڕاستی ئەوە بەگشتی بەشێکی هەیە نەخۆشیە ناڕێک قەپات بوون ناڕێک قەپات بوونی ئێسکەکانی کاسەی سەر بەو جۆرە دەکات یاخود زوو قەپات بوونی فۆنتانیلەکان شلکەی سەر دوو شلکەمانە لە پێشەوە لە پشتەوە ئەگەر خۆی ئەوەی پشتەوە زۆر زوو لەگەڵ لە دایکبووندا قەپات دەبێت بەڵام ئەگەر هەر زۆر زووتر قەپات بووبێ یان ئەوەی پێشەوە زوو قەپات ببێ ئەم ناڕێک ناڕێکی کاسی سەرت بۆ دروست دەکا بەڵام بەشی شتێکی تر هەیە پێی دەوترێت positional واتە مناڵەکە هیچ مشکلەیەکی نیە جەنەتێکیش نییە بەڵام لەبەرەوەی کە دادەنرێت مەسەن کە پاڵ دەخرێت و دەنوێت زۆر لەسەر ئەم لایە یان زۆر لەسەر پشتە یان زۆر لەسەر ئەم لایە ئەو positional ە بە تایبەتی لە چ منداڵێکدا ڕوودەدا زۆر لەو منداڵانەدا ڕوودەدا کە پێشوەختن یعنی بۆ نمونە لە پێش 36 هەفتەوە 37 هەفتەوە لەدایک بوون ئەوانە لەبەری کاسی سەریان زۆر زۆر نەرمە زیاتر کڕکڕاگەیە کە ماوەیەکی زۆر لەسەر پۆ خۆشیان نەخۆشن یعنی بەشێکی ئەوانە توانای جوڵەی سەر و حرکات پێکردنیان نییە بۆیە دەق دەگرێ و پان دەبێت یان خوار دەبێت بەگشتی ئەمە هۆکارەکان. زۆر باشە دکتۆر با هەر لەسەر ئەو گەشەیە با بڵێن کە بابەتی پان و ئەوەی منداڵان قوسی با بڵێن قاچی منداڵانی شەیە یان ئێسکە نەرمەی پێ دەڵێن ئەمە هۆکارەکەی بۆچی دەگەڕێتەوە؟ خۆی دوو جۆرمان دوشتمان هەیە بەڕاستی یەکێکیان نەخۆشیە ئەوەی کە ئێسکە نەرمەیە ئەوە نەخۆشیە یەکێکیشان نۆرمەڵە یعنی ئاساییە بەڕاستی ئاساییە چییە خۆی بە شێوەیەکی گشتی منداڵ تۆزێک ئەو باولێگەی هەیە ینی ئەو قوسەی قاچی هەیە ئیتر هەتاوەکو هەژدە مانگی ئیتر ڕێکە بێتەوە ئاوا ینی تا هەژدە مانگی تا ساڵ و نیو بەڵام ئەمە چ کاتێک دەلالەتە بۆی کە نەخۆشیە و نۆرمال نییە ئاسایی نییە بۆ منەگەر یەک لابێ یەک لاش بێت نەک یەک تۆز هەست بکەی دانیشی ئەو بازاڕە بین بەلایەوە بزانی قیاسات بکەیت و بزانی ئەرە تۆزە خوارەیان پێنج کەس بڵێ خوار نییە دە کەس بڵێ خوارە ئەوانە بە چاو هەر کەسێ بیبینە ببینە قاچی زۆر زۆر خوارە ئیتر ئەوە لەوانەیە نەخۆشیێکمانەیە ئەو حاڵەتە دروست دەکات یان ئەگەر بین هەردوو لایە بەڵام زۆر زۆر زیاد لە حەدە یعنی تۆزێک نییە چونکە تۆزێک قەوسی مەقبولە بەڕاستی حتا دەکرێت جەنەتیک بێ ینی بۆ نمونەوانی کە دووگۆڵیەکان و متابعی سەیری یاریەکان هەندێک یاریزانانی هەر خۆیان وان ینی چکان شۆرتیان لە پێ وازە هەیە دیارە بۆی باسی ئەوانەکەم دەکرێت جەنەتیک ڕۆڵی هەبێ دەکرێت نەخۆشی بێت ئەگەر زۆر زۆر زیاد لە حد بێ یاخود یەک لا بێ و ئەگەر نیشانەی تر هەبێ لەگەڵی بۆ نمونە مناڵەکە ڕەنگە سەری گەورە بێ ئەوانەی کە ئێسکە نەرمیان هەیە سەریان گەورە دەبێت شلکەی سەریان زۆر زۆر فراوان دەبێت بەگشتی ئێسکیان پان دەبێت مەچەک و گۆزنگیان زۆر پان دەبێت ڕەنگە زۆر ئاسان نەبێ بۆ دایکێک یان بۆ باوکی سەری ئەو شتە بکە بەڵام وەکو پزیشکە دەستی لێ دەدەین سەیری دەکەین هەستی پێ دەکەین ئەو منداڵانە عادەتەن مەناعەشیان خراپە بێت لەگەڵی یان لە ڕووی گەشەکردنەوە بەگشتی زۆر باش نابن زیاتر منداڵی با بڵێین زیاتر ناساغە بن زوو زوو نەخۆشەکەون و بۆ جۆرە ئەبن. ئەم نیشانانەت ئەگەر هەبوو لەگەڵی ئیستا تۆ دەڵی لەوانەیە ئەمە ئێسکە نەرمێ بێ و وەلو خۆشبەختانە ئێستا ئەو حاڵەتی ئێسکە نەرمەیە کەمترە بۆ لەبەرەوەی بەشێکی هەرە زۆری منداڵ ڤیتامین دی وەرەگرە بەڕاستی ڕاستە هێشتاش هەنێ مناڵ هەرە بینین کە وەری ناگرن بەڵام زۆربەی هەرە زۆریان وەرێگرن چونکە کاتێکە دەش دڵی دەشڵی ئێسکە نەرمە بەشێکی nutritional ە واتە پەیوەندی بەوەیە کە ڤیتامین دیەکە ناخوات یان ڤیتامین دیەکە جسمی دروستی ناکە وەری ناگرێت و بەشەکانی تری پەیوەندی بە جێنەتیکەوە هەیە لە حاڵەتە جێنەتیکەکانی ئێسکە نەرمە وایان جیاوازە بەڕاستی ئیترەوە پرۆتۆکۆلی خۆی هەیە بۆ تەشخیصکردن و بۆ عیلاجکردنی بەڵام بەگشتی ئەمە کە دەڵێن ئێسکە نەرمی ڤیتامین دی ئەوەیە کە قەترەکەی وەرنەگرتووە بەس شیری دایکی خواردووە دایکیشی خۆشی ڤیتامین دی کەم بووە مناڵەکە ناچێتە بەرخۆر لە ڕووی خواردنەوە خراپە و یعنی ئیترەوە دەبینی کە تووشی ئێسکە نەرمە دەبێت بەڵام بەگشتی زۆربەی جارەکان لە تەمەنی هەژدە مانگی و ئیتر ڕێک دەبێتەوە. زۆر باشە کاک دکتۆر دوا پرسیارم چ ئامۆژگاریەکت هەیە بۆ دایکان و باوکان بۆ با بڵێن منداڵەکانیان؟ خوا تەمەنی هەموو لایەک درێژکە مناڵی هەموو لایەک تەندروست بێ و بێ دەرد و بەڵا بن بەڕاستی ئەمە هەمیشە ئەڵێن ژیانی تەندروست زۆر زۆر گرنگە ژیانی تەندروست بۆ منداڵ چییە؟ زۆر زۆر بە سادەیی خەوێکی تەندروستە هیچ منداڵێک لە هیچ تەمەنێکدا نابێت لە نۆ کاتژمێر کەمتر بنوێ هەتا زووتر بێ باشترە لە دەوروبەری هەشتونی و نۆ بنون زۆر زۆر باشە و خواردنیان باش بێت کە دەڵین خواردنیان باش بێت چییە بەشێکی هەیە نەخۆشیە بەڵام بەشێکی پەیوەندی بە خۆمانەوە هەیە ئەوەی پەیوەندی بە خۆمانەوە وەکو دایک و باوک بە چاکی بکەین منداڵەکان سێژەمە بێنین سەسە سفرە بەیانی نیوەڕۆ ئێوارە بێنین دەتوانین لە بینی ژەمەکاندا سوکە ژەمیان پێ بدەین کەواتە بە خواردنی باش بن ناچینە ناو بابەتی خواردنەوە دیسان لە بەرەوەمە کۆتا message ە و لێبگەڕن منداڵەکان چالاکیان هەبێ بجوڵێن حرەکە بکەن ئەگەر گەشتونەتە تەمەنێک ئەتوان ئەزان بەهرەیەکیان تایە وەرزشە هەر شتێکیانی کە خۆت حەزت لێتی احتیمامی پێ بدەن چونکە دواتر ڕەنگە ئەو بەهرەیە بگەێنێتە شوێنێکی زۆر زۆر باش و بە هەمان شێوە ئەگاتان لە لایەنی دەرونی و لە لایەنی کۆمەڵایەتی منداڵ بێ گرنگە خۆت کاتێکە وەکو دایک و باوک وەکو ژن و مێرد گرفتێکت هەیە منداڵەکە نەکەیتە بەشێک لەو لەو بابەتە لە پێش چاوی ئەوان شەرمەکەن قسە بە یەکتری مەڵێن ئەمە کاریگەری ڕەنگە زۆر کەس تەسەوەر نەکە بەڵام کاریگەری زۆر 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 نەرێنی هەیە لەسەر دەرونی منداڵ زۆر زۆر دەرونی منداڵ دەشکێنێت دەرونی منداڵ کە تێکشکا دواتر مشتەکانی تر زۆر زۆر بە زەحمەت ڕێک دەبێتەوە و بە هیوای تەندروستی بۆ هەموو لایەک. زۆر زۆر سپاس دکتۆر کە لەگەڵمان بووی ماندوو نەبن. زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ میوانداریتان. بە هیوای تەندروستییەکی باش لەش ساغ بن.